ناخویەکانی یەکێتی نیشتیمانی کوردستان نیگەرانی و ترسی ئەو دەزگایانەیە لە هەژمونی جەماوەری و پرەنسیپە نیشتیمانیەکەی چونکە وەک ئەو ڕۆژنامەنووسانە ئاماژەی بۆ دەکەن یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵی گرنگ و دەستی باڵای هەیە لە نەخشەی سیاسی هەرێمی کوردستان و عێراق و ناوچەکەش سەرۆکی دەزگایەکی ڕاگەیاندنیش ئەوە دەخاتە ڕوو ماوەی چەند ساڵێکە یەکێتی کەوتووەتە بەر نەشتەری ئەجێندای هاوبەشی ناوخۆیی و ئەقلیمی لا زانستی دەروناسی دا هاتووە بۆ چەسپاندنی هەر بیرۆکەیەک پێویستت بە قسەکردن و دووپاتکردنەوەی هەیە لەم سەردەمەشدا بۆ گەیاندنی پەیامەکەت میدیا باشترین سەکۆیە ئەگەر چاوێکیش بە میدیاکانی ئێستای کوردستان بخشێنیتەوە یەکێتی نیشتیمانی کوردستان زۆرترین فۆکسی خراوەتە سەر تاکو لە هزری هەمواندا ئەو ئەجێندایی بەشێک لە دەزگاکانی ڕاگەیاندن هەیانە جێگیر بێت بەجۆرێک لە هەندی ڕۆژنامە زیاتر لە دەمانشەتی دوابەدوای یەکیدا لەسەر قوڵکردنەوەی ململانیەکانی یەکێتیە یاخود لە بەرگی گۆڤارێکدا حەوت بابەت هەبێت پێنج بابەتیان لەسەر یەکێتی دەبێت جا ئەو ئەجێندایە بە ئاگایی بێت یاخود بێ ئاگایی بەڕای ڕۆژنامەنووسانیش بە ئامانجگرتنی یەکێتی لەم کاتەدا ترسە لە هەژمونە جەماوەری و پرەنسیپە نیشتیمانیەکەی چونکە یەکێتی نیشتیمانی کوردستان دەستێکی باڵای هەیە لە کێشانی نەخشەی سیاسی لە هەرێمی کوردستان و عێراق و ناوچەکە بامانجکردنی یەکێتی دیارە ئەو ستراتیجیەوە ئەو مەنزومە کارەکەن لێی ئامانجیەکی سەرەکییان هەیە ئەوەش ئەوەیە لاوازکردنی پێگە یەکێتیە لە هەرێمی کوردستانە بەهێزکردنی نایارەکانی یەکێتیە لە هەمان کاتە و ئەم سراعە کە ئاراستە ئەکرێ دژی یەکێتی وەکو باسمان کرد ئاراستەکەی زیاتر ئەقلیمیە لەبەر ئەوە یەکێتی ڕۆڵێکی باڵای هەیە لە ڕەسمی مەلامحی سیاسەت لە ناو هەرێمی کوردستانە لە عێراقە لە ناوچەکەیە ئەگەر زۆر ورد بینەوە دەبینین لە زۆرێک لە ڕۆژنامە و گۆڤارەکان زۆرێک لە گۆڤارە مانگانەکان دەبینین زۆربەی 160 سەتا بۆ 170 بابەتەکانی لەسەر یەکێتیە و لەسەر کێشەکانی ناو یەکێتیە وەکو ئەوەی کەوا کێشە نەما بێ لەو سنوورە وەکو ئەوەی کەوا گرفت نەبێ وەکو ئەوەی کەوا کێشەی کۆمەڵایەتی نەبێ وەکو ئەوەی کەوا هیچ بابەتی شکە نەبێ ئامانجەکان و پلانەکان بەس بۆ ئەوەیە کە کاریگەری بکەنە سەر دەروونی تاکی یەکێتی گۆڕەپانی سیاسی ئێستای هەرێمی کوردستان چەندین ڕوودا و پێشهات و تەوەری گرنگ و پەیوەست بە ژیان و قوتی هاوڵاتیانی تێدایە کە بەڕای توێژەرێکی ڕاگەیاندن زیاتر جێبایەخن و پێویستە دەزگاکانی ڕاگەیاندن تیشکی زیاتریان بخەنە سەر وەک لەوەی کار بۆ قوڵکردنەوەی کێشەی نێوخۆیی حەزبێک بکەن دەزگاکانی ڕاگەیاندن وای لێ هاتووە بووە بە شێوەیەک لە چاولێکەری و زیاتر تەرکیز دەکرێت لەسەر فاکتێکی دیاریکراو لە موجتەمای کوردیە بۆ نمونە تەماشاکەی ماوەیەکی دیاریکراوە فترەیەکی موعێنە زیاتر تەرکیز دەکرێتە سەر وەزعی ناوخۆیی مەسەلەن یەکێتی نیشتیمانی کوردستان بە هەموو شێوەیەک باساکرێ ئەمە هەموو گۆڤار و کەناڵە میدیایە چاپەمەنیەکان و بیسرا و بینراوەکانیش ئەگرێتەوە بەڕای من ئەمە ناچێتە چوارچێوەی ئەوەی کە بیانوویەک بێت ئەوەی کە ئەمڕۆ وەزعی ناوخۆی یەکێتی نیشتیمانی ئەوە بێت کە زۆر قسە هەڵگرێت وانیە ئەمڕۆ وەزعی ناوخۆی کوردستان زۆر شت هەیە قسە لەسەری بکرێت زۆر ئەمڕۆ ئەولیات هەیە بۆ دەزگاکانی ڕاگەیاندن قسە لەسەری بکرێت ئەمڕۆ زۆر شتی گەورەتر هەیە زۆر چارەنووسسازیە سەرۆکی دەزگایەکی ڕاگەیاندنی ئاماژە بۆ دەکات ماوەی چەند ساڵێکە یەکێتی نیشتیمانی کوردستان کەوتووەتە بەر نەشتەری ئەجێندایەکی هاوبەشی ناوخۆیی و ئیقلیمی هاوکات ڕەشی دەگەیەنێت بەپێی وردبینی و لێکۆڵینەوەکان وڵاتێکی ئیقلیمی کار لە سەرلێدان و بچووکردنەوەی سێ هێزی نیشتیمانی کوردستانی گەورە دەکات کە ئەوانیش پەکەکە لە باکوور و یەکێتی نیشتیمانی کوردستان لە باشوور و پەیەدەل لە ڕۆژئاوای کوردستانە بەگوێرەی ئەو وردبینی و لێکۆڵینەوە و دیراساتانەی کردوومانە زیاتر لە ئەجەندایەکی ئەقلیمی ناوخۆیی مشتەرەکەوە هاوبەشەوە کار بۆ بچووکردنەوەی سێ هێزی کوردی ئەکرێ پەکەکە لە باکوور و پەیەدا لە ڕۆژئاوا و یەکێتی لە باشوور لەبەر ئەوە ئەم سێ هێزە لە ئەجەندای وڵاتێکی ئەقلیمیان نین کە ئەمڕۆ هەژمونی بەسەر هەرێمی کوردستان ئازاڵە بەپێی ئامارێک لە هەرێمی کوردستان نزیکەی 1100 میدیا و دەزگای ڕاگەیاندن هەن لەوانە 32 کەناڵی ئاسمانی و 224 تەلەڤیزۆن و ڕادیۆی ناوخۆیی و 600 بڵاوکراوە کە نۆیان ڕۆژانەن بەڕای ڕۆژنامەنووسان و توێژەرانی ڕاگەیاندنیش لە ئێستادا زۆرێک لەو میدیانە بە ئەجێندای ئیقلیمی و ناوخۆیی و بە ئاگایی یان بێ ئاگایی بە دروشمی درۆبکە
دروبکا دروبکا تاکو برات پیدکن فوکسیان خستو تا سر یکیتی نشتیمانی کردستان دریا کامران کانالی آسمانی کرکوک بجاری کردن لپروسی هل جردن و کوبنمایشی کومالی دیموکراسی ما فی هولاتیان و دستوریش او ما فی